زیاتر لە دوو ساڵ لەمەوبەر لە دوا مانگەکانی هێڕشێکی کە نزیکەی ساڵێکی خایاند بۆ سەر پارێزگای ئیدلب، بەلایەن کەمەوە ملیۆنێک کەس لە گەورەترین کۆچی بەکۆمەڵی جەنگی سوریادا لە ماڵ و زێدی خۆیان هەڵاتن. شەرڤانی پێشووی یاخیبووان، سەلیم الئەنجۆکی لە نێو ئەو ئاوارانەدا بوو، دوای ئەوەی شارەکە لەلایەن هێزەکانی حکومەتی سوریاوە کۆنترۆڵکرا. لەگەڵ هاوسەرەکەی و هەشت منداڵەکەی دواجار لەم ئۆردوگا قەڵەباڵغەدا کە نزیکترە لە شاری ئیدلبەوە شوێنێکی دۆزیەوە، ساڵێک دواتر کوڕە گەورەکەی لەدەستدا. کوڕەکەم خۆی کوشت. محەمەد سەلیم عەنجوکی تەمەنی 17 ساڵ بوو کاتێ ئێمە ئاوارە بووین لەم ئۆردوگایە. ئەو کێشەی دەروونی هەبوو نەیتوانی ئەم دۆخە قبوڵ بکات. محەمەد سەرەڕای ئەوەی لە ناوچەیەکی جەنگ گەورە بووبوو، بەڵام لە قوتابخانە خوێندبووی و فێری چاککردنەوەی ئۆتۆمبێل بووبوو بۆ ئەوەی یارمەتیی نان پەیداکردن بۆ خێزانەکەی بدات. لە ئۆردوگاکەدا ناچار بوو واز لە خوێندن بێنێت و کاریش کەم بوو. باوکی دەڵێت هەستی کردووە هیچ دواڕۆژێکی نییە. پزیشک دەڵێن خۆکوشتن لە نێو گەنجاندا لە ئیدلب تا دێت باو دەبێت. لە ماوەی دە ساڵی ڕابردوودا خۆکوشتن لە سووریا زیادی کردووە، بەڵام بە تایبەتی لە ماوەی دوو ساڵی ڕابردوودا بڵاو بووەتەوە کە تێبینیمان کردووە حاڵەتەکان زیاتریش بووە. لە باشترین حاڵەتەکان لە باکوری ڕۆژئاوای سوریادا ئامارەکان پشتی پێ نابەسترێت، بەڵام تیمی ڕێکخەری وڵامدانەوەی سوریای گروپی فریاگوزاری دەڵێت تا پێنجی مانگی شەش دا لە ئیدلب 33 هەوڵی خۆکوشتن هەبووە کە نزیکەی 40% زیاترە لە تەواوی ساڵی 2021 دا. شارەزایانی تەندروستی دەروونی دەڵێن هۆکاری خۆکوشتن زۆرجار لە هەژاری و گۆشەگیریی قووڵەوە سەردەگرێت کە لە ئیدلب بەربڵاوە. خەڵک سەرچاوەیان نییە تا دەرەقەتی تێچووە زۆرەکانی ژیان و کرێی بەرز بن بە بەراورد بە داهاتیان، ئەمە فاکتەرێکی گرنگە لە کێشەکەدا. ئەو دەشڵێت هەروەها بارودۆخی سەخت بۆتە هۆی زیابوونی کێشەی دەروونی وەک خەمۆکی جگە لە توندوتیژی خێزانی و بەکارهێنانی مادە هۆشبەرەکان. ئەنجۆکی دەشڵێت ئازاری لەدەستدانی کوڕەکەی سەڕەرای تێپەڕبوونی کات هەر باشتر نەبووە. کوڕە بچووکەکەشم دەڵێ کە خەیاڵ دەکاتەوە یاری لەگەڵ براکەیدا دەکات و گوێی لێ دەبێت دەڵێ لە کوێ خۆ شاردووەتەوە. هاوسەرەکەم جلەکانی هەڵدەگرێت و بۆی دەگری، منیش هەتا ئێستایش ناتوانم قبوڵی ئەوە بکەم کە مردبێت. ئەنجۆکی دەڵێ لەوەتەی کوڕەکەی مردووە بارودۆخەکان ئاسانتر نەبوون، ئێستا ئەدلب بە دوایین قەڵای یاخیبووان دادەنرێت، ناوبەناوە هێرش دەکرێتە سەری، هاوکاتی ڕۆچوونێکی زیاتر لە هەژاریدا. بۆ ڕاپۆرتی هەدەر مۆردۆک، شایەن پاشا، دەنگی ئەمەریکا، واشنتن.